ئەمڕۆ ناوم مامۆستا بەسۆزە. ئەمڕۆ هاتوومەتە شەمێران، ناوچەی شەمێران لە دەربەنی خان. فیستیڤالێکی خۆشیان ساز کردووەم برا خوشکانە، زۆر پێخۆشحاڵم. پێخۆشحاڵم کە ئەم دەوارەشم بینی، یادەوەری کۆنم زۆر بیر هاتەوە، بە تایبەتی ئەم عەلادینە کە بە مناڵی لەبەری خۆمان گەرمە کردەوە و جلمان تەلدانا لەسەری وشکمانە کردەوە. کۆمەڵێ کەلوپەلی جوانی کەلتوری کوردیم بیرکەوتەوە لێرەیە. زۆر زۆر پێخۆشحاڵ بووم. ئەم فیستیڤاڵانە زۆر بەسوودە، لایەنی دەرونی مرۆڤ ئاسوودە ئەکا، یتە دەرەوە لە ژیانێکی ڕۆتینی ڕۆژانە دوورەکەویتەوە. لەلایەکەوە ناساندنی کەلتوری کوردیە بەم جیلە تازەی ئێستا کە ئاشنا نەبوون پێی وەختی خۆی وەکو ئێمە شارەزاییمان هەیە و بەکارمان هێناوە، بەڵام ئەوان ئاشنابوونیان شتێکی زۆر زۆر گرنگە بەم گەنجانی بناسیێنن. طبعا من ئەمڕۆک و گەشتیارێک لە شاری سلێمانیەوە پێم خۆش بەشداری بکەم لەم فیستیڤاڵە. سازدانی ئەم جۆرە فیستیڤاڵانە من بە پێویستیەکی باش ێزانم. من خۆم کە وەکو گەشتیارێک هەستام گەڕام بە ناو شتەکانە، وام هەستە کرد بە کۆڵانەکانی مێژووی کووردا گەڕێمەوانێ بە شتە کۆنەکانە، هەر لەو کەلوپەلانەیەک بەکارێن هێناوە کە لە سەردەمانی زووە دیسانەوانی یادگاریەکی جوانە کە گەڕایەوە. لەبەرەوە ئەنجامدانی ئەم فیستیڤاڵانە زۆر زۆر باشە. ناساندنی شتەکانە کەلوپەلەکانی زووە بە جیلی تازە بە نەوەی نوێ. ئێستا من لە تەنە ئەم سنووقەیە دانیشتوم، ئەمە پێڵن سنووقی بۆراقی قەییم، ئەمە کە ماڵە دەوڵەمەنەکان زیاتر ئەمانیان هەبوو مە بۆ هەڵگرتنی کەلوپەل و جلەکانیان، هەروەها لەسەریشی نوێنەکانیان کردووە. یەکێ لەو شتانێک کە زۆر زۆر سەرسامی مەگە ڕوخسەت بەن سەیرێکی بکەم ئەم لێفەیەیە کە ئێستا ئەم لێفەیە شتێکی کللتوری کۆنە، ئێستا بەکار نەهاتووە. ئێمە لە زمانی ئێمەیە ئەمە بەکارە هێنرا بۆ خۆگەرمکردنەوە شەوان. ئەم لێفەیە تەقەڵدورووە کرا لە لای هەلاجەکان بەلوەکە، ئەنجامتیلێکیان تیا کرد. بەڕاستی ئەرکی خانمانی ئەو کاتە زۆر زۆر بوو. هەموو جارێک ئەم متیلە دەرهێنرا ئەوە بەدەست بدوررا بشوەرراوە بەدەست بکرایەتەوە سەری. من زۆر زۆر پێم خۆشە، یاخود ئەو ڕادیۆیانە و ئەو تەجیلانەی کە زمانی زوو ئێستا ئەو چێژەی کە لەوەیە هەبووە باوەڕ ناکەم ئەم چێژەکە ئێستا هەبێ. بەڵێ سۆشیال میدیا ئێمە خزمەتێکی باشی پێگەیان، بەڵام لە زۆر شتا چێژەکەی لێوەرگتوونەتەوە ئەو چێژەی نەماوە. من کە کاتێک ئەم سەماوەرە ئەچمە لایەوانێ یادگاریەکی زۆر زۆر بە چێژی خۆشم بۆیەتەوە کە خێزانەکانی ئێمە ئەم سەماوەڕیان لە دەوری خۆیان دانا دایکەکان و بە دەوریا خێزانەکە هەمووی کۆ بۆ چای شیرین و چای دیژلەمە بە شەکری کوڵەوانێ ئەمان کرد. ئەمە یادگاریەکی جوانە. پارچەی پەڕۆیان داخست سفرە نەبوو، ئەمە دانرا قاپی ماستەکان تێکردو بە نانی گەرمەوە بە کولێرەوە ئەیخوان. بەڕاستی چێژ و تامێکی خۆشی هەبوو کە کاتێ سەیری ئەم عەلادینە کەم، ئەمە پێڵێن عەلادین لە زمانی ئێمەیە. ئەم عەلادینە لە ماڵەکانە دامانەنا. یەکێ لە هەرە شتە جوانەکانی ئەم عەلادینە ئەوە بوو بەهێ میوەیەکی زستانەیە هەیە، بەهێکەیانە کردە ناو قۆریەکەەوە ئەیان خستە سێرێرە، هەم بەهێکە ئەپیشا بۆ قورگ و بۆ بەکارێنە، هەم ماڵەکەش بۆنیکی خۆشە بوو. کەواتە ئەمە یادگاریەکی جوانە. ئەم فنجانانە یعنی نازام هەموو یادگاریەکی ئەم پەرەمێزە، ئەمە پەرەمێزە ئاویان پێگەرم کرد، ئەمان خستە ژوورێکەوە. ئەوسا حەمام نەبوو، مەنجڵێکیانە خستە سەریان جلمانە شت، مەنجڵێکیانە خستە سەر و ئاوەکەیان گەرمە کرد. یادگاریەکی زۆرە. ئەنجا ناخۆشترین شتیژەوە بوو جاری وا بوو پەرەمێزەکە لە ناو حەمامەکەی کوژایەوە، ئاوەکەی بەرەکە و دوو کەڵێکی بوو بە دەنگە دەنگ وەرە پەرەمێزەکە کوژاوەتەوە، ئەجوایەکی دروستە کرد. بەڕاستی چێژ بەخش بوو، خۆزگە و زمانە بگەڕایەتەوە. من هەموو جارێ لەگەڵ هاوڕێکانمان لەگەڵ مناڵەکان ماڵم خۆزگە ژیان دوو دەرفەت بووە، دوو فرسەت بووە. ئەو فرسەتی ڕۆژ فرسەتێکی تریش بۆ هەڵکێتەوە. ئەگەبەی سەیری ئەم کەلوپەلە بکەی، ئەمە دەستارە. من ئەم دەستارم بۆ خۆم زۆر بەکارهێناوە. ئەمە کە لە هاوینانە لە وەرزی ئەوەی کە ئیتر پاییزە و خەریک بی خواردن دانەوێڵە هەڵگری بۆ نمونە ساوەر گەرمەکەمانە کوڵان و بەمە ئەمان هاڕی دوایی بە بامانە کرد. ئەمە کەلوپەلێکە لە لادیەکانە بەکارهێناوە. من بۆ خۆم لەوە چێ زۆر شارەزاییم لەمایە نەبێ.
ئەمە فانۆسە من ئێستا شەمە بەڕاستی سەیری هەموو شتەکانەکەی زۆر چێژ بەخشن من ئەگە ئێستا بڵێم فرمێسک دڵم پڕە بۆ ئەو سەردەما ئەمە بیرە ئەمە جاران هین نەبوو ماتۆڕ و ئەوانە نەبوو بترۆمپە ئاوی پێڵکەشی بەمان کردە ناوی و ئەیان کرد ئەنجابراکانمان کرێکارەکانمان بەدەست ئەم بیریان هەڵەکەن شتێکی تر زۆر سەرنجی ڕاکێشاوم ئەو مەشکەیە وازام لە کولتوری کوردیشە گۆرانی زۆر خۆشی بەسەرا هاتووە ئەمە خاتوونەکانی نەکانمان ماستەکەیان تێ کرد و ئەنجا بەدەمێەوە مەشکەی گامێشیە من هەموو ژیانم مێشێ ئەمە شتێکی زۆر جوان بوو بەڕاستی ئەگە تۆ سەیری مێژووی کوردکەی لە مێژووی کورد و لە ئەدەبیاتی کوردی بڕوانی ئێمە گەنجینەیەکی زۆر دەوڵەمەندمان هەیە لەوانەیە ئەمەی کە منم قسانەی کرد بێتم شتێک بێ لە خەرمان